وشەویسەکان پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم چەنی ئانەی عارەقی موبارەکش بۆیەوە فرە وەشش بێ، ئەسحابێ بۆ وەشەکێ ئای گێرێنەوە تێکەڵ و عەترەکەی شا کەرێنەوە و ئانەی عەترەکەی شا بۆ وەشکەرۆ دائیمە بۆی وەشە بەکار ئارێ. ئاما عائیشە پەیما گێڵنەوە فەرماوە یۆ چا چێوا کە فرە پەنەژ وەش بێ بریتێ بێ چا بۆ وەشێ کە بەکارژ ئارێ. ئەمرێ وە فرە تایبەتەش پەنە کردێن مێ پێغەمبەر صلی اللە علیە وسلم پەی ڕۆژ جومعەکە کە فەرماوە من اغتسل یوم الجمعة فاحسن الغسل ئەگەر یۆ ڕۆژ جومعەینە فرە بە جوانی وێش شۆرۆ وتطهر فاحسن الطهور خاص خاص وێش پاک کەرەوە ولبس من احسن ثيابه خاسترین و جلەکاش کەرۆنە ومس ما كتبه الله من طيب أو دهن أهله فەرماوە ئانەی کە هەن ژیانە جە بۆی وەشە بەکارش بار و پەی لاشەیش حەتتا ئەگەر نەبیش نەهیەش کردێنە پێغەمبەر صلی اللە علیە وسلم عەتری ژەنانە بەکار باری فەرماوە ڕۆژ جمعەینە ئەگەر نەبیش با عەتر و خێزانەکەیش بەکار بار و قەی مەکەرۆ. ثم أتى المسجد ئینجا ئەما پەی مزگی قسەیش نەکردێ جوان گۆشش گرت دوێ کەسێش دوورێ نەوستێوە جە یەکتری یاگێ وەکە پەژمەنێ بۆ نیشتەرە گۆشش گرت جە خوتبەی غفر اللە له ما بینه و بین الجمعە الاخری ئی جومعە پەی جومعەکەی تری چێش گوناهێش کردێ بە خوا عەفوش کەرو. ئینە فەزیلەتێ فرە گەورن کە تەماشەش کەری یۆ چا فەزیلەتە کە باس کەرو باس بۆ وەشی کەرو یەعنی تۆ ئەی موسڵمان وەڵا ئەیانە بەی جومعە جوان وێڵ شۆرە وێڵ بۆ وەش کەرە کام جل خاسە ئانەیە کەرەنە بۆ دلێ مزگینە نیشەرە تەمان یۆ جە سوننەتە فەرامۆشەکامان نەکە دێرمێ پێ مزگی ئەشم فرە زوو بێ پێ مزگی بەرەکەت و مزگی ئینا ئەوەڵەکەشەنە بە تایبەتی ڕۆژ جمعینە غیر و ئیمام و خەتیبی نەبوو کە دێرمێ دلێ مزگی ئەوی تر گر مەطلوبە زوو بێ بەرە بەیان زوو تەماشای زەمەنێ مەکەرە گرمە مەشغوڵێ بێنمێ بە چێوی لاوەکی و دنیاوی و زەمەن و وەڵینەکا و سەلەفی ساڵحینە بەرەبەیان زوو ئیتر خەڵک لێ مزگینە فرەشان نەلێنێوە خزمەت کەرێنە مزگینە قورئان وانێنێ ذکر وانێنێ سەلاتی نەوافیلی مطلق کەرێنێ فرە و عیبادەتەکا جێبەجێ کەرێنێ مەطلوبەکە بۆی وەشەنە ئینسانی موسڵمان کە ئینسانی موسڵمان دائیمەت لێ کۆڕ و کۆمەڵی ناشم فرە بووەش وەشە بوو فەرمایشتێوە هەنە فەرماوە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم المؤمن کالشامة بین الناس چەنی کەسێوە عەلامەتێوە یان نیشانێوە یان خاڵێوە سەر و دەموچەمیشە بۆ دوورۆ دیارە نە مسلمانشم پاسە بۆ لێ خەڵکی نە بە بۆی وەشەش بە ڕەنگەی جوانەش بە قسێ جوانەش گرد و مسلمانی خەیرە پێسە وارانی چانن چکۆنەوە زۆرە توش و خەیری بوو ئەشم ئێمە ئیماندار جە ئارۆنە جەگر کاتەکە زیاتر جوانی ئیسلامی پیشان و وەرانوەرەکانما دەبی مەکرو ئینسانی موسڵمان شپرز و جلێ شپرزێ و پیس و پۆخڵ و بووەی گولە و مەهما کان دلێ کار و کەسابەتی نەبی ڕۆ جومعەی ڕۆ خواناسیتە ڕۆ تاعەتیتە ڕۆ عەبدایەتیتە گرد و کۆڕ و مەجلیسەکاتێریش هەر پاشێوازەنێ و پاچانێنێ کە شەریعەتەنە باس کریەنێ. داواکەر و جەزات و پاک و پەروەردگاری بووە و ڕۆحی ماوەشکەر و خوایە داوا وە نەکەرمێ بە گەورەی وێڵ بە ڕەحمەت و وێڵ چەنە ماوەش بە ئی ڕەمەزانە مە چەنە قبوڵ کەرە یا اکرم الاکرمین وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمر الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.